خاڵێکی دیکە لە کەسایەتی بەهێز ئەوەیە دائیمەن هەوڵی خۆ نوێکردنەوە دەدا، واتە update بە زانیاریەکانی خۆی دەدات. هەوڵ دەدا شتی تازە فێربی، شتی نوێ فێربی. هەوڵ نادا مەسەلەن خۆی لە جێوە چەقبەستوو بکاتن و وا بکاتن کە خۆی بەرەو پێشەوە نەبا. نەخێر ئەو باوەڕی بەوە هەیە شتی نوێ تاقی بکاتەوە، ئەزموونیان بکا و جگە لەوەش سوود لە ئەزموونەکانی خۆی وەردەگری. سوود لە ئەزموونەکانی خۆی وەردەگری. لە کوێندەردا هەڵەی کردبی، هەڵەکانی دەبنە ئەزموونێک بۆی لە داهاتوودا دووبارەیان نەکاتەوە. جگە لەمەش کەسایەتی بەهێز جۆرێکە کە هەوڵ دەدا دائیمەن بیر لە داهاتوو بکاتەوە نەک لە ڕابردوو. چونکە ئەو پێی وایە کە مرۆڤ دوو چاوی لە لە پێشەوەیە دەبی سەیری داهاتوو بکا نەک هەر بیر لە ڕابردوو بکاتەوە. ئەو مرۆڤانەی کە دائیمەن لە ڕابردوودا دەژین، ئەو مرۆڤانەی کە دائیمەن گلەیی لە بەختی خۆیان دەکەن کە ڕابردووەکی باشیان نەبووە، ئەوانە دائیمەن بە کەسایەتیەکی سەرکەوتوو هەژمار ناکرێن. چونکە کەسی سەرکەوتوو یاخود کەسی بەهێز ئەو کەسایەتیە کە بیر لە سەرکەوتنەکان دەکاتەوە بۆ داهاتووی. وا دەکات لە داهاتوودا ئەو سەرکەوتنانە و ئەو ئامانجەی کە بۆی دیاری کراوە هەوڵی بۆ دەداتن. واتە کەسێکە دائیمەن حەزی بە بە سەرکەوتنە و جگە لەوەش ئەو باوڕی تەواوی بەوەی هەیە کەسایەتی بەهێز بەڕێزان باوڕی تەواوی بەوەی هەیە کە کێشە هەیە گرفت هەیە بۆ بڕینی ئەو هەموو مەودایە لە ڕێگا کە کۆسپ و تەگەرە و کێشە و گرفت دێنە پێشی، پێویستی بەوەیە خۆڕاگر بی لە بەرامبەر کێشەکان. پێویستی بەوەیە کە ئەتوو کەسایەتیەکی ئارام بی، ئەوەندە بیر لەوە نەکەیەوە ئەو کێشە و گیروگرفتانە وا دەکاتن کە ئەتوو سەرکەوتوو نەبی. نەخێر ئەو هەستی ڕووبەڕووبوونەوەی هەیە بەرامبەر بە کێشەکان. هەر بۆیەش ئەو جۆرە کەسە واتە جۆری کەسایەتی بەهێز دائیمەن لەگەڵ بارودۆخەکان خۆی دەگونجێنی، کەسایەتیەکی ئیسفنجی هەیە هەوڵ دەدا هەروەکو چۆن ئێستا ئیسفنج نەرمە و بە هەموو کون و کەلەبەرێکەوە جێگەی خۆی دەکاتەوە و جگە لەوەش ئەگەر تەمەشا ئیسفنج بکەی سیفەتی ئیسفنجی ئیسفنج با بڵێن زیاتر ئاو هەڵدەمژی بەڵام ئەو لە بڕی ئاو زانست هەڵدەمژی و جگە لەوەش زانستیش دەداتەوە ڕۆکو چۆن ئیسفنج ئاویش دەتوانانی بیگوشی ئاوەکە بدەیتەوە بە هەمان شێوە ئەو کە زانست ینی زانستی هەڵمژی خوێندنەوەی بۆ کرد و دەشیداتەوە جا بۆیە ئەگەر تێبینی بکەی ئیسفنج خا ئەوەکی دیکەشی هەیە سیفەتێکی دیکە ئەوەیە کە گوتمان خۆی لە هەموو کون و کەلەبەرێک دەگونجێن و لەگەڵ بارودۆخەکە دەگونجێ ڕێک کەسایەتی بەهێزیش ئاوایە زانستەکان هەڵدەمژی و جگە لەوەش دەشی داتەوە بۆ کەسی بەرامبەر سوودی هەیە و جگە لەوەش لەگەڵ هەموو بارودۆخەکەی کە دێنە پێشی بە کێشە بە گرفت بە هەر شتێک کە ڕووبەڕووی دەبتەوە خۆی دەگونجێنی کەواتە کەسایەتی بەهێز ئەوەمان پێ دەڵێ کە خۆی بە ئاسانی ڕادەستی واقیعەک ناکا کە زوو تەسلیم بی، زوو خۆی ڕادەستی ئەو واقیعە بکە و ئیتر لە پەل و پۆ بکەوی بڵێ من تەواو ئیتر ژیانم وێرانە ناتوانم سەرکەوتوو بم ناتوانم ئامانجەکەم بەدەست بێنم نەخێر کەسایەتی بی با بڵێن کەسایەتی بەهێز دائیمەن بیرێکی دوورتری هەیە، دووربینە، مەودای بیرکردنەوەی فراوانە، هەر بۆیە زوو بە ئاسانی زاڵ دەبی بەسەر کێشەکاندا. هیچ کێشەیەک خۆی لە بەرامبەری ڕاناگری.